چیرۆکی سادەی من و ئاسمان و لەیلام، بەختیار عەلی. لەو بەر هەموو ڕۆژێ دەمبینی هەموو ڕۆژێک لەگەڵما تا قوتابخانە ئەهات. بارانی پێ دەخوێندم، ئەستێرەی پێ لەبەرە کردم، وەک قورئان ئێوارانمان تێلاوەت دەکرد، وەک تۆڕی ماسیگر بانگی بەیانیانمان هەڵەدا، گوڵمان تەجوی دەکرد، سەروبۆرمان بۆ جوانی دائەنا. هەموو ڕۆژێ دەمبینی لە پێشمەوە ئەچوو بۆ کێڵگەی ڕووناکی. هەنگاوێک وەک بچووکی من لە نێوانماندا بوو، هەنگاوێک میوەی ئەزموونەکانمان تیا بەشەکرد. پاساری سەر کێڵگەکانمان تیا ئەترسان، قەیماغی جوتیارەکانمان تیا ئەخوارد. بەهارێک من و ئەو سوار دوو ئەسپ دەبووین، بەسەر دوو درەختدا سەردەکەوتین، دوو کچمان خۆش دەویست. لە گەرمەی یاریدا عەرعەری مردنی نیشان دام، لە گەرمای عەشقدا زەهری هەلاهیلی لەیلا. ڕۆژێک پێش من لە خەو هەڵدەستا، دەمامکی بەختیاری دەکردە سەرم، دوو دیدەی بۆ دروست دەکردم لە بەرسیلە، دڵێکی پێ دەبەخشیم لە پەموو، دەستێکی بۆ دروست دەکردم لە کەتان، دەیگوت، تا لوقمانی ئەم کووچەیە هەڵنەستێ، سەیری دەردی خۆت مەکە. هەمیشەش خەونێک وەک بۆنی ڕێحانان لە نێوانماندا بوو. خەون بە بەهەشتێکەوە بیکەین بە خەڵوەتی تەقوام، خەونێک بۆ گۆرانی حەبیبەم، بۆ سەمای خودایانەی لەیلام. هاوڕێم بوو، خوێنی من هەمووی تریفەی ئەو بوو. دڵم بە ڕەشەبای ئەو لێی دەدا. کە لافاو دەهات چەتری بۆ هەناسەم دروست دەکرد. کە خۆر هەڵدەهات ئەو کەپری من بوو، کە خۆر ئاوا دەبوو خوێنی خۆی نیشان دەدام. ئێوارەیەک هەنگاوێکی گەورە کەوتە نێوانمان. خەنجەرێک بە خوێنی زەمانێکی کۆنەوە. فەیلەسوفێک بە پرسیاری ناکۆتاوە دەربارەی فاسیلەی ناکۆتای من و ئەو. کیمیاگەرێک بە هاوکێشەی جاویدانیی ئەو و مەعدەنی ژەنگاویی دڵی منەوە. کەوتنە نێوانمانەوە هەور. کەوتنە نێوانمانەوە باران. ڕۆژێک بە ئەندازەی گێژەن، شەوێک بە ئەندازەی تۆفان. شەوێک هات بۆ ماڵمان نەمدەناسییەوە. هاتبوو ماڵاواییم لێ بکا. کە دەستی خستە سەر ڕۆحم دەترسا. کە پەنجەی بۆ دڵم دەبرد دەلەرزی. چاوانی پڕ بوو لە پرسیار دەربارەی خوێنی من. دەستی خۆی نەدامێ بۆ سەما. لێوی خۆی نەدامێ بۆ گۆرانی. قوم قوم لە خەندەی یەکترمان خواردەوە. مژمان لە نەفەسی یەک دا. کەسمان باوەڕمان بە یەک نەبوو. نەچووینە ئامێزی خەونی یەک. قاقا پێدەکەنین و دەستمان لەسەر خەنجەرەکانمان بوو. دەگریاین و دەترساین ئەسرینمان هەمووی ژەهر بێ. هات و هەموو تۆزی ڕێگاکانی پێوە بوو. دەیویست بزانم بۆ تۆڵە هاتووە. دەمویست بزانێ بۆ تۆڵە چاوەڕێی دەکەم. مەودای نێوانمان مەودای شەرەف بوو. هات بۆ ماڵم، لە کوڕی دێرینی ئاسمان نەدەچوو. تۆزی کاروانێکی دوور بە خوێنیەوە بوو. وەک قەتارچی سەردەمی تەتەرە کۆنەکان، سەری سەرتاپا شەونم و جبەکەی تۆزی خەرابی شاران بوو. چاوی لە چاوی هاوڕێ نەدەچوو. خەنجەری وەک خەنجەری دۆست بریسکەی نەبوو. کینەی بۆنی مردنی لێ ئەهات. نەیدەوێرا بە کۆترەکانی بڵێ بنیشنەوە. نەیدەوێرا بە قەلەڕەشکەکانی بڵێ بڕۆن. نەیدەوێرا بۆنی گوڵەکانم بکا. نەیدەوێرا کتێبم بخوێنێتەوە. نەیدەوێرا کتێبی بخوێنمەوە. هەموو عەشقی خۆی لێ شاردمەوە. هەموو عەشقی خۆم لێ شاردەوە. ناوی مەعشوقەی خۆی نەوت، ناوی مەعشوقەی خۆم نەوت. سنووری فڕینی خۆی نیشان نەدام، بێدەنگ تەماشام کرد و بە سادەیی پێم گوت، ئیدی مەیەرە ماڵم، مەیەرە سەیری سووتانی من بە گڕی جەهەننەمی لەیلا. ئێوارەیەک هات، بۆنی گریکە کۆنەکانی لێ هات. بە دەستە سوکراتیەکانی ژەهرێکی دیکەی بۆ هێنام، وەک ئیفلاتوونێکی پیر بە ژێر درەختەکانمدا پیاسەی کرد. فیساگۆرسییەکی مناڵ بوو و ژمارەی ساڵەکانی ژیانی ئەژمارد. بە وێنەی بە وێنەی هێراکلیتسێکی گەمژە ئەچووە ناو ئاوی باغی من و ئەیگوت، هەموو شتێ دەڕوات ئاسمان نەبێ. بێچارە ئەیوت هەر کۆشکێکت بۆ بکەم لە گیا بێ یا دووکەڵ یا بەرد دەڕووخێیت. هەر ژوورێکت بۆ بکەم لە ئێسک بێ یا تەڵا یا ئاگر دەکوژێیتەوە. هەر عەشقێکت بۆ ساز کەم لەگەڵ ئاودا بێ یا خودا یا ئینسان دەمریت. لە هەر مەعدەنێکت بگرم لە ستیل یا هەوا یا لم دەڕزێیت. لە هەر قەڵایەکدا هەڵتگرم لە تەمبێت یا سەراب یا شووشە دەشکێیت. بە ڕوونی دەستی لە ژیان بەردام. بە ڕوونی ماڵی مردنی نیشان دام. پشتی کردە زامی ڕەشی سینەم. پشتی کردە دڵی هەلاهەلای لەیلام. ئەو ڕۆیشت، ئیدی ئێواران بە تەنیا غوبار دەخوێنمەوە. ئەو ڕۆیشت، ئیدی ئێواران بە تەنیا غوبار ئەخوێنمەوە. شەوگار تیلاوەت دەکەم، لم تەجوید دەکەم، سەروبۆر بۆ مردن دادەنێم.